سلاوتان لبیت ام کاتتان باش یوادارم همیشه باش بن ایساش کات جمر حوتا کواتاش این شیرینه دستی پی کرد عزیزان ام شیرینه ام رو دروس یکم آسانا کرستکانی هیچی وای ناوی و زور بکام و زور خوشیشا او جتوانن لمال دوباری کنوا او کرستانی کلیر پیویست ما تنا نانی پاقلاویا حزرکان کلمارکیتکان های با 2000 تقریبا وابزانم بولم چون پرچه زوری تیایا وابزان پنجه یا چلشتی خیاوایا لگل کنافا و شعریشی پیوتری که ام جوریا لهمان که تا گوز مانویت گوزکا بالام ابی وردی بکی بم جورا گوزکا ابی ورد بکی و تا لمکینی او مکینانی که بو شربت بکاره اندره بشه که تری لگلایا که اتوانی شتی پی لخلاتا بی شتی پی ورد بکی اتوانی باو بیکی یا خود اتوانی اگر اوش دست نکو بیکی تناو لیلونه کوا دواتر سرکی قپات بکی بیکی تبینی دو خاولی کوا یا خود پرچا پروی کوا بشتی که تون زیتر شوشه به جری بنی پرداخ به یا خود هر شتی که تر که توزه قرز به یا چکوش به توانی پی اپ کشی تو وردی که اواتا با هر شوازه که گوزکی پی ورده کری و تو آزادید بس شوازه گی که من لیره پیوستم با کنافه شعریشی پی اوتره پیوستم با گوزه لهمان کاتا پیوستم با کره واتا زبتا بلامو زبتی که من لیره با کارینم بخوی واتا او زبتی که خوی تی ده نبید با شیرینی تنها با خوارد نشید و لهمان کاتا شیلم پیوستا من شیلکم لیره گرتو توا دو پرداخ من گوی پیشتر آمادم کردو بوی لیره کاتم زور لینه با دو پرداخ شکر یک پرداخونی و او تو اگر حزد لیبو و کومن اتوانی هل بکار بینی یا خود دارچین من ام جاره هلو دارچینا دام ناولی را بو اوی بزان من دارچینا وردکا یا خود توزکا یا خود پودرکا او بکار نه هنم لبروی کاتی که ایکی تناوی هم رنگا که زور زور گوره همیش خوش نی او ورده بو شیوه تیابه اتوانی تنها با شیوه ام جاره داره دارچینا که هر آب که تناوی تا اکولی لگلی هم تاما و ایتاوا همیش دارچینکا وردنا بیو شیلکت رنگکی ولیت یک بات ولی همان کاتیشا هم هیله من هیا اتوانی هر آو با ساخی هیلکا بکی تناوی اشتوانید کمیک او پیستا یا خود او بشی سروی که هیتی لیب کیتا و او دانانی که لناوی ایتی بی کیتا نایی تو به هر شوازک حضرت لیتی او تو آرزوی خوتا و کو اما جمپیا دو پرداخ شکر به یک پرداخونی او بو شیلکا بکار مینا و ده بو دوانزه خلق لسر آگر بیلا رو تا جوان خست بیتا و که خست بو و اتوانیت او دوشتی که من دامنا او دوانه بکار بهینی اشتوانی هر لگل یا اکسر تیکلی که بکولید بوی زیادتر تان باتا و جگل لم دوانه شتی تری شیه با اضافه اتوانی اوانیش بکار بهینی که گلوانه وانیلا یعن وانیلای پودرا توزکا یا خود وانیلای شل با عرضوی خود هر کامی کم بکار یعنی اگر حزب لاتم وانیلا بو و همان لهمان کاتیشا گلو من هیا لانه و شوشکانه لبازار فروشن لمارکتکانیش لزوربانه هر هیا گلاوکا اتوانی سرکوچکی چای بکیت ناوی بس بوی بون بعد ایتر او دوانی تریشه که اتلو چوارا اختیاره خود او چوار حال بجار نخود کم یعنی تپی باشا بکیت ناو شیلکا سوا بو اوی تامو بونی جیاواز به اتوانی اشتوانید هیچ بکار نینی بونی منکسه که یا لو چه هیلکا یا خود دارچینکا حساسی پی هبه اتوانی بکاری نینی بدلی خود یا حزل بونی گلاونیا به همان شوا او تو آزادی بلا من لیره بوی پشانما بو اوی بزانن که من او دو جورم بکاره نه تو دو جوری تریشان چه بکاره نی اوان تو آزادی عزیزان لیره زبتم هیو کو اماجم پی از زبتکا یا خود کرکا ابه بخوی بیا من لیره لسر اگر توان دو متوا بی بو شوی بتوی توا دواتر هندک زیت بکاره نم بو اوی دواتر که ایکی تناو فرنوین تدر زور زبتکا رقنبل زیتکا هاو کاری و یکا که زبتکا بو شوی رقنبه تو دوباره نبسته تو که آتا من لیرم با اوشتانی که پیویست ما بیان هنم ایوی عزیزیش اگر هر شتیگ هبو کومنت شتیگ یا خود پرسیاریک اتوانن لطوری کمالایتی نت تی وی لا پیجی سرکی اتوانن لا فیسبوک کومنت بنوسن محمد الله سلاود لبه زور سپاس خنده تاهید الله چونی چی آزگان زور سپاس لکم خلاد جلال الله ببب کچی ایمه من کچی همو تانو هیچ فرق نکه اگر یو قبولم کن بسر چاو عزیزان من ام پرچا پر روی بوی دام ناوا لیره من هاوی رکم کردو تنایی لبرای پیشتر پیش پروگرام بگو من هنده کی تر اکم هاوی رکم زور بو نمیست وشک ببیتو خراب ببی و دلیشم نایبا چی فری بدم ایوا اگر کارتان کرد چه پاقلاواتان درست کرد چه هر شکی تر برمه بیان هر شکلو بابتانه بیان کاتی که او
کرستی لبردسته ایکی تو چاکی اکیتا آماده اکی پیوست با پارچه پروی اکی خود پارچه خالی اکی بوی بتوانید او هبیری کتیایتی هم نیب وشگ نبه توا بوی دواتر ورد ورد نبه من ام پارچه پروی بکاری نوا پارچه پروی اکی پاکا تو جتوانی به همان شوا پارچه پروی اکی خود خالی اکی پاکی کتازه کری بیتش شت بیتت بکاری بینی او هویری کلا بردست مایا هر دو دانو یکی کی پی درست کم تو اتوانید اگر حزد لیا کمیک هویری که استورتر بی اتوانی سیان بکر بینی بلام لدو دانا با کمتر نبی واتا یک دانا بکر مینا تا کار بوا اکم او پرچا پرویا دوباره هویری که تی کم او بو اوی هویری کمان رق نبید عزیزان ام پاکلاوی من درست یکم لگل پاکلاوکانی تر زور جیوازا تقریبا ام شوازانی که درست تکری زیادر پیوتر پاکلاوا بلا من ام رو با شعری یا خود با کنافه درست یکم اویش چون ام هویری که لجر دست مایا هندگ لا کنافه که ارژینم بسرا بلا ام کنافه که پیویز ناکا چوریب که چون که با زبتکا لآخیرا که ایکی تنو شوشه یکاوا او کاتا اتوانی کمک چوری بکی به زیت کو کرکا. جا اما به پی آرزوی خوش دو به همان شوا چند حزد لیه کناف کی نه یا خوش شعری کی نه زیاتر به آتو آزادیت. باش شوا دواتر او گوزی که همانه لسری ارجنی ایش به پی حزی خود حزد لیه چند گوزی که زیاتر به یعنی کمتر به اتوانی باش شوا بیرجنی لسری باش شویا دواتر لرگی اوی که ام لایب نشتینی نوا لولی بدین موکو تقریبا برما ام بشی که ما و توا بو اوی حل نوشه کمیک با زبتکا جار زیتکا با کار نانم زیتکا بو دوایا زبتکا کمیک اولای چورکم باشه ویا من پرچا با ام شوشهش بینم ایو او شوشه یان خرکان یان چوار گوشکان اما لکیشه هر کامی که تابو لمالو اتوانی او بکر بینی هیچ کشه یک معنیه عزیزم من ام بشی سرتای لی اکم اول بروی هم کن افکا جوان نیگرتوا همیش او گوزه کردو متناوی نیگرتوا تنها ام بشی لی اکم اول چکا پیویستم پینیا دواتر پرچا پرچا وردی اکین بگمان قباری او بشه که اتوه لیب که تو ایش بدلی خوتا چنی لیه که تو یا خود چن اتوه قباره که زیادتر به اتوانید زیاتر یعنی بیان و سینی به اکوا اشتوانی هندک با شایتی بیالی تو لبینیانا انجا با پی عرضی خود و حزی خودا اوا بو جورا اشتوانم دانه کی تر بکم با ما شیو بو او یک جار فر ببیتا و بلان پیش اوی اویان بکم اتم فرنکم دا اگر سینم فرنکا من کاربایی کانا و اتا بغاز ایش ناکا بشی خواره و جیروی دا گرسینم بلان با هواوا تقریبا
20 بو 25 خولەکی بەس تا ئەبرژێ هەنێ جاری زیاتری ئەوێت لە هەمان کاتا مادەم شوشەیە من 200 پلی ئێمێ مادەم شوشەیە من 200 پلی ئێمێ بەڵام هەندێ جار قاڵبی ترت هەیە واتە فافۆن هەیە چوزانم هەندێک شتی تر هەیە کە بەکارێنەیەکی تەنە فڕن بێگومان پێویستی بە دەرەجەی زیاترە بەڵام ئەو شوشانە خۆی کە دائیمەن کە ئەیکڕی لەسەری نووسراوە بەرگەی ئەوەندە پلەی گرمی ئەگرێ واتە لەوەندە زیاتر ئەحتیمالی هەیە شوشەکەت بتەقێ و بەرگەی نەگرێ بۆیە ئاگاداری و خاڵە بە کاتێک کە ئەتەوێت شوشەیەکی لەو بابەتە بکڕیت کە ئەزانی بۆ ناو فڕن نەبێ سێری دەرەجەی حرارەتەکەی بکە بزانە تا چەند پلەی یاخود چەند حرارەت دەرەجە ئەتوانێ ئەوەی بکات بەرگە بگرێ بابا ما شێوە دانەیەکی تریش بکەین بۆ ئەوەی یەکجار قاپەکەمان پڕ بێتەوە چی؟ نا ئەوەی ئێستا یەکەم ناوی حەیفە فڕی نایەمەوە عزیزانم بەشی ماوەتەوە من ئەیکەمەوە سەری فڕی نایەم بەبەرەوەی حەیفە و مێزەکەشم جوان پاکردۆتەوە خاوێنە واتە هیچ مشکلەی نییە بە هەمان شێوە گوێزەکەی بۆ زیاد دەکەین ئەنجا بزانم کێ کۆمنتی نووسیوە بابێنینە مەلاوە تاریخوێنینەوە ڕایان ئەڵێ سڵاو لە شێواز زۆر جوان دەرکەوتووی سەرکەوتووی ئینشەڵا زۆر سوپاس دەکەم چاو جوانە هاوار ئەڵێ سڵاو شێواز خان بەرهەمەکانت زۆر شازن وەکو خۆت زۆر سوپاس دەکەم هیوادارم سوودی لێ ببینن سڵاو شێواز خان سەرکەوتووی ژیە تەنیاوە ئەڵێ زۆر سوپاس دەکەم هاوا سەڵێ سڵاو دادەچێت زۆر سوپاس سڵاو لە تۆی ئەزیزیش ئازیزان ئەوە بە هەمان شێوە دووبارە لولێین وەکو برمە ئەو بەشەی کەماوەتەوە بە کەرەکە یاخود زبدەکە چەوریەکەم بۆ ئەوەی پێوەی بنووسێ و باش بێت هۆنیا گوڵ ئەڵێ سڵاو سڵاو لە تۆش ئاراز ئەڵێ سڵاو نا ئاراز ئەڵێ دەست خۆش دادەچێت چی بوو بەس پێکەنین ئۆکێ هاوڕێیان بەو شێوێ دەرەچێ بەس با من یەک ئەوە پسڕم بۆ ئەوەی ئێرە پاک بێتەوە ماڵی لە فێە ها شاور مشتی باو بێنن ڕێک لە واچێ باڵێت دواتر ئەو زبتەیەی کە هەمە من کەمێک زەیت بەکارێنم لەگەڵ ئەو زبتەیە تێکەڵیەکەم دواتر لە ڕێگەی کەوچکێکەوە ئەو زبتەیە زۆر ناکەم بەسەریا بۆی زۆر زۆر چەوریش نەبێت پاقلاوەکەمان ئەتوانی کەم کەم بەو شێوەیە بۆی جوانتریش ببرژێ زبتەکە ڕێگەیە کە هەویرەکەش جوانتر ببرژێ لە ناو فڕنەکەیە ئازیزان من ئەوەندە زبتە بەکارێنم پێویست نییە زۆر زۆریش بەسە ئەوەندە ئەیکەمە ناو فڕنەکە تا جوان جوان ئەبرژێت ئۆکێ
فرنەکەم گەرم بووە، ئەوەش ئەکە مەناوی تەقریبان 15 بۆ 20 خولەك احتیمالی زیاتریشی بێ بە پێی فرنە گۆڕێت، بە پێی دەرەجەکەی ناویشی کە چەند دەرەجەیە تێ ئەویشە گۆڕێ. ڕەهان دەڵێ سەرکەوتووبی زۆر سوپاس ئازیزان، من جگە لەو شیرینیە کاتم ماوانە ئەات ئۆکەی کاتم ماوە جگە لەو شیرینیە دانێکی تریشتان بۆ ئامادەکەم. ئەمەیان هێلانەی چۆلەکەی پێوترێ، بەڵام هەوڵ بدەن کونافەکە وە کۆی تریان ورد مەکەن زۆر کەمێک، یعنی مەجای تیا بێڵەرەوە بۆی بتوانی دواتر لولی بی. ئێستا ئەمە ئەها ئەم دانەیە زۆر باشە، هەوڵ بدەن ئەو بەشانەی کەلەیەکەیتەوە بەقەر ئەوە بن بۆ ئەوەی بتوانیت حەوت دەقە زۆر زۆرە. ئێستا ئەمە دوو دانەیەکتان بۆ کەم تەنها بۆ ئەوەی دی تێبگەن کە چۆنەکرێ. هاوڕێیان، ئەمەیان هێلانەی چۆلەکەی پێوترێ، هەمووتان زان هێلانەی چۆلەکە چۆنە. ئێستاش بۆتانەکەم ئەمە زبتەکە لەگەڵ زەیتەکە کەمێگەکەی باسەر ئەو کونافەیە یاخود ئەو شارەی کە هەمانە، تەنها هەندێک چەور ببێ، شەرتیش نییە زۆر زۆر بێ. هەمان شێوە شوشەیەکی ترم هەیە کە شوشەکە بە پێی حەزی خۆتە کە شێوەخڕەکان بەکارێنی، چوارگۆشەکان بەکارێنی یان هەر شتێکی تر. ئازیزان لە ڕێگەی ئەم دوو پەنجەیەتەوە یاخود هەرسێکی ئەگەر حەزت لێ بوو کەمێک هێلانەکە چۆلەکەکە گەورەتر بێ، بەڵام من دوو دانە بەکارێنم بەسە بەو شێوەیە لە پەنجەمی ئەهاڵێنم. دواتر ئەوەی ناوەوەی هەندێک بەو شێوەیە لێ ئەەکەم بۆ ئەوەی ئەو بینەی چۆڵ بێ. بە هەمان شێوە ئەمیش لە دەستی ئاڵێنی دواتر ئەم ناوەی کەمێگەکەی تۆ ناوی بۆ ئەوەی ئەو چاڵایەمان دەستکەوێ. اینجا ئەم کونافەی کاتێکی کڕی لە مارکێتەکانە هەندێکی هەیە هەر خۆی بە باری درێژیایە زۆر باشتراگەرەوەیان بکڕی، بەڵام ئەمەی من کڕیم تەقریبان تۆزە نووسابوون بەیەکە بۆ ئەم جۆرە شیرینیە هەندێک جار زەحمەتیت ئەکا و ئیزعاشتەکە، بۆیە گەر بەو شێوێ دەستت کەوێ زۆر ئاسانترە بێ. دا من پێویست ناکا زۆر بکەم، تەنها بۆ ئەوەی ئێوە بزانن کە چۆنە. دواتر ئەوە ئەتوانیت فستق یاخود گوێز بکەی بەسەریدا. من ئەنجا گوێزەکەم دوو دانەیە جیام کردوەوەیت یان هەندێک گوردێکیان دانە دانەیە. ئەتوانی بەو شێوەیە ئەو گوێزەی کە هەتا بیکەیتە ئەو چاڵایی کە هەمانە، یاخود فستەقت هەبوو ئەتوانی هەنێکی شێ بادەم بەکارێنێ، هەر ئەتوانی بە دڵی خۆتیانی حەزر لێ بە چ تامێک تامی بکەی یاخود بیخۆی ئەتوانیت ئەوە بەو شێوەیە دەرەچێت. ئەنجا بام دەستم بسڕم. کوا شوان لەکوێ؟ من شوان مەوێ عەفو شوان وەرە، شوان وەرە، وەرە تامیکە وەرە. جا ئەوە ئەڵێ مەسەلەیە گەێ با پێ بڵم پێش دەست پێک شیرین چۆنی وە فەرهاد چۆنی باش پرسیارم لە نەت گران بە بینەرانیش ماوت تۆ حەزەکەی بگەڕیتەوە بۆ داهاتوویا بۆ ڕابردوو. حەزەکە لە چی سەردەمێک ئابژی؟ حەزەکەی لە داهاتووە بژی یا لە ڕابردوو ئابژی؟ بۆ نە تۆ تۆ بڵێ من حەزەکەم لە ڕابردوو ئابژیم، بۆ نە جاتر جاران تۆ بیرکەرەوە من تا تۆ زەن قوڵە باشە. ئازیزان ئەمە هەردوو شێوازی شیرینیەکەیە، بەڵام من لێرە بێگومان سەرڤیسەکەم کە بزانن چۆن ژنیەکی جانەنا. تۆ شاگردێکە پێویستە بۆی خواردنەکان لەگەڵ بخوا تۆ؟ من خۆم لە ڕێجیمام، بەڵام تۆ تامی بکەی باشە؟ من ئامادەم بۆ تێزکردنی هەموو خواردنی. زۆر باشە ئازیزان، ئەمە کاتێکە هەر کامێکیان ئەبرژێن لە ناو فڕنەکە دەریێنیت ئەبێت ئەو شیلەی کە هەتا بیکەی بەسەریا، بەڵام من کردوومە بەسەریا چونکە گەرماو گەرمە بێ بیکەی
بسر شیرینی کتابو اوی حلیم جه بیو انا خوش طبعا خوتو خبری مکرو هیوش خبری مکرو اصابو شوه انجا امیان من هندیک لفستقی ها رای کم بسرا تو انده کومنت خونه رو تامن هنده فستق غم بسریا علی را والا غفره داد بولا شیرین زور سپاس لانا علی اصلاو می بو چواز خان اوش سلاو رزیه بناو دست جیره او لافال دست خوشی شکانه زور زور جوانن زور سپاس چواز خان زور زور معجیبی کار دست یکاند زور سپاس اکم لخزمت ایوایا تنها بو اوی که ایوا فیر بن اوشتی که ایزانین پیکو لیره هاو بشی پیپکینو بتوانین سودی لیه ببینی عزیزان و هر دوشی دینی که بس بشی کز نایل اتو مشروفان با من رسمی که بگرم رست کوا موبایل اکی ترم جاله لانا لکه خوشه که ایشی طاوه که لی ای نجاتم بو الله راسته که ای زار خوشه واروها احمد داله زور خوش دیاره اول رنگه که وای امه تامه که چون بی ایه شوان تو بورا ایسا تو حسا که بورا بردو یا بو داهاتو کام یا والله ایسا هیچ عیبی نیا سابون اونا را بردو ها کاتی زو من بیما اما هین مانه و فرنی تنکه مانه و یخ دیتری که و هنن که ما واسمون یخستنه با گرمیات درو یا بونی من جاتیم قالبانی کیسا های مدیرن قالب تختکه هبو هاوی منی شما و دو جربو یا بینه کان جاهات درو منی شما بس زین چون باشتر بین تدره و کات هیچ نبو بلا علاقه هبو علاقه بکیتنا و بکیتنا یکس علاقه کدر بین یکس زوب جان تدره تو چی بو مالی دراسی تام بلا قالب چکه که تام بری دوای بوتانی نمو نه والله من نو کاتا تامی کو بازو چین لری با زین الله چی پیام یک بو سورانی مام اسماعیل اما زور گوری بس قینا سوران راكا سوران راكا سوران سوران راكا زور خوش بوب جينم اگر ما پنجبو ایسا قرتابو بس خواه ورحمی کرو چطاو امش یان تام که امش یان اره والله باری تا گره جمعو جار رای خوب لکم کامیان زیادر خوش را بیه و نا خوش زانم استان یا جوز یک عالم لیم عباد دیگو کاک خریق آخن کیون زوی چی دبابی خواه دراسه که دبابی خواه یک دقا من بنی قی چی که ای زور سیرن اوکی تامی چون بو؟ پرفیکتو زور باشا کاتا به هیوای سود بینین اچینو نیت گرام موسیقی